اوهات زاد سناد اور عشر نم في إدار اوهات زاد سناد اور عشر نم في إدار تكسشي بكر الذكر نظام سافر من لهم عباد ضل الميوان اللي والنا يعلم وشو برواد ضل الميوان الشليرنا يعلم وشو برواد لحيوان ذان اشتبنا الزلف داديني ما وصال قارن بوبات كربن هاتبيني لبرسي الأعظام استخوم تينا قيني قولن بيبدأيهن مسوين بروج هيني هزار ما شاء الله زواني أشهد بالله زيني بين شعري هوليرني وسليما عن جديني ني وسليما عن جديني ضل مشيت وديوانا يعود ساعة وشينا يا ثانية لطفي توهي وي عمد الله غمجينا يا عقد قريم دن عالم لتاو او بيدينا يا وانا ظانت سي ساري او نال او قرينا يا عواتم مرمع سيجي او ليه وشيرينا يا بمرف صار بالنيمة ولا تعوي يا عمينا يا لا دور يا عمينا يا دم كجندم سوتين الشيدا يساوي بازيمة هزار ما شاء الله زوان ونرم وعليمة بابي اقسم نعدات يدنا من في الرازيمة بابي سند ظالم بيداشي دوهند مزريمة دقريمو دنعلن قرياني بيك قصيمة حسن بيبا وخدايك الرحمن الرحيم خوابك اقسموا من بي اوي عيب بينيمة لا دوري بجنو بالاي بطاقة مانديما بطاقة مانديما هايدا الله يتسبكن يرقزا لنا وقلو الريحانا وقردني نعبينم لبر موري ومرزانا سندم زجوان لقلبز لنا وعوشا وحيوانا خوش العام يصقري هموش يزستانا دلدارم خوش يستم ما من مقرب بهانا نصريس وخوراي بولم كوت يقمانا سندم خوالي تمام لا نادم لبيمانا زواني وقتهم نديتيا لنا وارشي وقورانا ورا دستم دستوكا بشوير عيزيرانا حالد دقر مودرم دسم دور زيسانا حالد دقر مودرم دسم دور زيسانا عيتها والروجاي دمرم توم لبيرنا تياتوا سيلا الله يشياتم كم بيتونا حوياتوا تغيري تو هيس كسي لظلم زينا عبيتوا تو بلي او الروجا بي نيوان باتساق بيتوا
هەرکە چاوم پێتکەوی چاوم دەگەشێتەوە ئەو جارە گەر بێیتەوە چاوم پێتکەوێتەوە تێردلام بێز دەگرم ماندیم دەعەسێتەوە دەزانم بێوەفایی لە تۆ ناوەشێتەوە هەرچی وای کرد من و تۆ نێوانمان ببڕێتەوە دەخێر لە خۆی نەبینێ هەتا سەر دەنێتەوە بۆ دەرباز هەولێری دڵم پێی دەکرێتەوە ئاوات و ئارەزوومە ئەگەر دەرباز بێتەوە هەرچێ دژبەت دەربازیە بمبری سەر بنێتەوە ئەو کارزانەی سەیداوی دڵم پێی دەکرێتەوە ئەو کارزانەی سەیداوی لەبیرم ناچێتەوە هزار ماشەڵا جوانی جوان و نەرم و عەلیمی لەبەر سەر کوڵمت دەمرم دەدرەوشێتن وەک سیمی دڵدارم خۆشەویستم بۆ دەردی من عەشیمی جوانی وەک تۆم نەدیتیە لەناو هەزار فلیمی هاوار دەکەم خودایە تۆ ڕەحمان و ڕەحیمی ئاشا دڵداری ناکەم لە پاشاوی فەهیمی بابم دەنێرمە داوای لەگەڵ مەلا کەریمی بێت و ئەو کسە بۆم نەبی دەستمە ژێر خاکولیمی بۆ دەرباز هەولێری تۆ برام نەبێت چیمی ئەو کارزانەی سەیداوی پشتیوانی دایمی بۆ کارزان و دەربازیەوە دەیڵێم وەک سەید برایمی دەیڵێم وەک سەید برایمی دوێنێ چاو پێکەوت لەکن قەریەی ئینگلیزی پێم گولاوێ زاندبم لۆها بە نەعز و فیزی کوانێ وەکو تۆ جوانن تورکی و فارسی و مالیزی خۆشە لام مێزدبم ڕاکشێن لەناو فریزی هەتا بە ڕۆح بمێنم هەر تۆم یاری عەزیزی ڕەنگ زەردی دووری تۆمە هەر وەک گەڵای پاییزی دەیگۆ لەسەر ڕێملاکۆ کوڕی سەید عەزیزی پێم گوت لە دەورت گەڕێم لەسەر چی لە مزیزی بابم دەنێرمە داوات لەگەڵ مەلا بایزی نەعلەت لە ئامازیاخی پیر بوو نەما تەرکیزی بۆ دەرباز هەولێری نەڵێی بە هەوافیزی لەگەڵ کارزە سەیداوی لەکن بەندەی عەزیزی لەگەڵ کارزە سەیداوی لەکن بەندەی عەزیزی بۆ لای ببیە یارم بەخوای لە جوانی تاقی دەبمە غولامی باڵات هەموو تەمەنی باقی هەرچەند زاری دەتبینم دڵ پڕ کەیف و مەزاقی تازە دەست هەڵگیرینیم ئەو های بوومە مشتاقی هەموو شەو لە مەیخانم لاقم دێخمە سەر لاقی بە یادی چاوی مەستی هەر هاوار دەکەم ساقی بۆم تێکە با سەرخۆش بم وا دەمرم لە مەراقی دێوڕا دەبری بەلەنجا ماشەڵا جوان و ڕاقی خۆشە تۆ یاری منوی ئەشهەد و بە ئەخلاقی وەک دەماچەی چاردەخۆر دەتبەستم لە نیتاقی بۆ دەرباز هەولێری دنیا بوویتە مشتاقی لە خۆشی ئەو کارزانەی دەیڵێم کەلیمەی ڕاقی بۆ کاکڕێ ناس کرمانزیە لەی تێک نەچێ مەزاقی
دەست هەڵناگرم لە باڵات هەتاکو ڕۆژی قیامەت سوێندێک هەو من خواردیتم سوێن بە سوێندی کەرامەت دەشدانم بۆ من ناوی لێم ڕوونە بە علامەت خۆزگا دەستم دەژێڕا لە ناو باغی شەمامەت لەو لێ و کوڵماڵت هەم لێ ماچی کەم کامەت بابوو برادی عدام دەکەم بدەن بەو کوڕە مامەت خوا دەکا لەو سەفەرەی بێمەوە بە سەلامەت ئامادەم لە بەرجوانیت ئەفساڵ ببمە خەدامەت ئێستا بۆ بێ هەواڵی لە بۆم نانی ئەرینامەت کارزانی سەیداوی هەر بدبینم سەلامەت لەگەڵ دەرباس هەولێری ژێ بدەوەندی مامەت یاخوا لە شادی دابی هەتاکو ڕۆژی قیامەت هەتاکو ڕۆژی قیامەت دڵتەنگ و پەرێشانم لە توخوا جوابم دەوە چی لە دڵی شێتم کەم تەنیا بە تۆ دەبتەوە خۆزگەم بە پێرێ شەوێ قەتم لە بیر ناستەوە پێرێ لەبەر خاتری تۆ فەیسبووکم کردەوە وەختی لەگەڵ تا دەدەوەم دەمگۆ خۆشترین جەوە گۆتم چی دەبێ خوایە بایم شەو ڕۆژ نەبتەوە ئەتۆش پێت گۆتم یاخی دەبڕۆی تر بخەوە بەسەڤاهی لاک نەبی گیانەکەم نیوەی شەوە ئەم نش گۆتم هەناسم لە تۆزێک دڵم دەوە ئاوا تو ئارەزوومە لە تۆ دوور نەکەومەوە دەترسم لەوەی بمرم هیچی تر نەدبینمەوە گۆتت نانە گیانەکەم دووبارەی نەکەیتەوە لە خوای گەورەم داوایە هەموو شتێک بەردەست ئەوە ئیشاڵە دڵشاد دەبین دەژین دەمرین پێکەوە بۆ دەرباس هەولێری ئاغای خۆم دیتۆتەوە لەگەڵ کارزە سەیداوی یا خۆشاد بن پێکەوە یا خۆ خۆش بن پێکەوە بینی عشق و دڵداران هەول و سۆز و وەفایە لەبەرچیە نەزانم بۆچی مەیلت گۆڕایە ئەخر بەسا تاکەی ئەو فیز و ئەو هەوایە لە دووری بەژن و باڵەت ئەو دڵم هەلا هەلایە هیچم ناوێت لە دنیا بەس باڵای تۆم هەبوایە دەست هەڵناگرم لە باڵەت بکوژرێم لەو ڕێگایە دەسەر تۆ ئاشام لێ بکەم هەرچیم دۆست و ئاشنایە بە لەعلەت بن بەدکاران چاویان پێمان هەڵنایە هەرکەس دوو دڵان لێک دەکا یاخۆ شوێرە عیدایە ئیشاڵە لە دنیای دشت شەرمەزار و ڕیسوایە خێر و خۆشی نەبینی لە بۆ هەتا هەتایە ڕێبوار بن لە شەی لێدا دەنجی ئەو سازەینایە لەگەڵ سەید سەنگەری ئەشهەد و مامۆستایە پێ من جوانی تەنزیلکە بانەڵێن دەنجینایە مامە جوانم تەسویرکە ئەوشۆ بەو کامێرایە لە ماڵی کاک تایریم هەر دەڵێ ماڵی